لەگەڵ ئەوەدا کە هەوڵەکانی نێونەتەوەی تا دێت تونتر دەبێت بۆ بەرەنگاربوونەوەی داعش، بەڵام شارەزایان پێیان وایە داعش دەستی کردووە بە هێرشەکان لە دەرەوەی ئەو ناوچانەی کە ناوی لێناوە خەلافەتی ئیسلامی. ئایا هێرشەکانی ئەم دوایانەی داعش بە تایبەتی ئەوەی پاریس گۆڕانکاری لە ڕێبازی داعش نیشان دەدات؟ ماکس بود لە دانیشتنێکی هەفتەی ڕابردووی کۆمیتەی کاروباری دەرەوەی ئەنجومەنی نوێنەران. لە ڕاستیدا لە ماوەی نزیەکەی 6 مانگی ڕابردوو ناوچەکانی ژێردەسەڵاتی داعش لە عێراق و سووریا بە ڕێژەیەکی کەمبەر تەسک بوونەوە، بەڵام هەڕەشەکانی داعش لە مووسڵ، ڕۆمادی، پاڵمێرا و کۆمەڵێک شوێنی دیکە وا دیارە فراوانتر دەبێت بۆ شوێنەکانی تری وەک لیبیا. لە هێرشەکانی پاریسدا بۆمان دەرکەوت داعش تۆڕە تیرۆریستەکەی لە جیهاندا فراوانتر کردووە تا بتوانێت هێرش بکاتە سەر هەر شوێنێکی کە بیەوێت. ساندرز لە نێوەندی استراتیژی و لێکۆڵینەوەی نێونەتەوەی دەڵێت هێرشەکانی پاریس مەترسی بۆ سەر ئەمریکاش نیشان دەدات. هێرشەکانی ئەم دوایانەی داعش نیگەرانیە بۆ ئەمریکا و استراتیژیەتی دەست بە داعش لە لوبنان. داعش هێرشی کردە سەر ئەو وڵاتە لاوازەکە هاوسنوورە لەگەڵ ئیسرائیل. لوبنان ملیۆنان پەنابەری سووری لە خۆگرتووە. هێرشەکەیان بۆ سەر فڕۆکە رووسیەکە واتای ئەوەیە کە گەشتە ئاسمانیەکان هەرە جێگای سەرنجی تێرۆریستانە و هێرشەکانی پاریسیش مەترسیی بەرچاو بۆ ئاسایشی ئەمریکا. ئەم هێرشانە کە داعش لە دەرەوەی ناوچەی خۆی کردوونی تیاندا سەرکەوتوو بووە. هەروەها ساندرز گوتیشی لە دوای ئەم هێرشانە زیاتر لە داعش تێگەیشتین. ئێستا دەزانین داعشی دەوێت و دەتوانێت شەڕەکە بۆ کۆ ببات. جا کاتی ئەوە هاتووە یەکدەنگ بین و هێرشی تند بکەینە سەر داعش. ئەگەر ئێمە واتە ئەمریکا پێشکەوین جیهانیش بە دوامان دەکەوێت. لە هەمان کادا ماکس بود پێی وایە بۆ شکستپێدانی داعش زۆر گرنگە پشتیوانی سوننەکان بەدەست بهێنرێت. So I think what you have to do is, as I suggested earlier, is to offer Sunnis autonomy. پێم وایە ئەوەی پێویستە بکرێت ئۆتۆنۆمی بدرێ بە سونیەکان لە سنووری عێراقدا بە هەمان شێوەی کوردەکان. ئەگەر بگەڕێنەوە بۆ 1991 ئێمە هێزی ئاسمانیمان بۆ پاراستنی کورد بەکارهێنا و پاشەوە یەکێک لە شتا هەرە سەرکەوتوەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست دروستکردنی حکوومەتێک بوو لە هەریمی کوردستان کە جیاوازێکی زۆری هەیە لەگەڵ تەواوی عێراق، وەک ئەوە وایە لە دۆزەخەوە بچی بۆ بەهەشت. پێم وایە بەدەمە باشترین نمونەیە بۆ سونەکانیش بکرێت. مەبەستمەوە نییە وڵاتێکی خۆیان بۆ دروست بکرێت، بەڵام باشە هەریمی سونەکان پێک بهێنرێت. لە هەفتەی ڕابردوو وەزیری بەرگری ئەمریکا ئاشتن کارتر ڕایگەیاند لە چوارچێوەی ئۆپراسیۆنەکانی وڵاتەکەی لە دژی داعش هێزی تایبەت ڕەوانەی عێراق دەکات، بەڵام ئاماژەی بۆ قەبارەی هێزەکە نەکرد. گوتی ئەم هێزە یارمەتی هێزەکانی عێراق و پێشمەرگە دەدەن لەم شەڕەی دژی داعشدا. هێرۆ زەنگەنە دەنگی ئەمریکا.